بۆ یەکەم جار کۆمەڵێک ئەکادمی هەستمان بەو بۆشاییە کرد لە پەیوەندی نێوان کورد و ئەمریکا کە بەردەوام پەیوەندیەکی شکال پڕ لە ئیشکالیەتە لەبەرەوە بۆ ئەوەی سەرەتا تێبگەین لە سیاسەتی ئەمریکا لە ڕووی ئابووری لە ڕووی بەرژەوەندیەکانی لە منتقا لە ڕووی استراتیژی ئەمریکیەکان بۆ لە ناوچەی یەمن ئەمە زۆر گرنگە بۆ کورد بۆ ئەوی تێبگات بە شێوەیەکی عاتفیانە و سۆزداری بیر نەکاتەوە لەو پەیوەندیە و هەروەها بەرژەوەندی کورد چییە لەگەڵ ئەمریکا ئەمەش جانیبێکی ترە کە دەمانەوێت قسەی لەسەر بکەین چۆن بکرێت ئەم پەیوەندیانە بۆعدێک یان ڕەهەندێکی استراتیژی وەربگرن هەر پەیوەندیەکی ڕۆژانە و توزانم ئەوە نەبیت کە بەردەوام کورد بە کۆمەڵێک هەڵەی زۆر گەورەدا تێپەڕیوە لە ڕابردوو ئێمە دەمانەوێت لەسەر ئاستی ئەکادمی ئەو پەیوەندیانە دەڕاسە بکەین و بە شێوەیەکی زانستی لە سیاسەت و استراتیژیەتی ئەمریکا تێبگەین لە ناوچەکە